بەدەیان ماڵباتی ئاوارە لە ڕۆژاوای عێراقەوە ڕوویان لە شارۆچکەی دەربەندی خان کردووە لە نێوان ئیدارەی گرمیان و پارێزگای سلێمانی. هاوکات نەبوونی کەمپێکی تایبەت بە ئاوارەکانیش لەو شارۆچکەیە لەگەڵ دەست نەکەوتنی جێگا ئاوارەکانی نیگەران کردووە و شۆستە و شەقامەکان بۆتە جێگەی ئەوان. محەممەد شاکر کاوارەیەکی هاتووی پارێزگای ئەنبارە دەڵێ هێمنی و ئاسایشی هەرێمی کوردستان ئێمەی هێنایە هەرێمی کوردستانەوە. ئێمە لەوە نیگەرانین کە لە ڕۆژاوای عێراق و لە پارێزگای ئەنبار دەنگمان بە بەرپرسەکانماندا و ئەوان نەیانتوانی پارێزگاریمان لێ بکەن. عادل ئیبراهیم کە ئاوارەیەکی دیکەیە ئەوەی درکان لەلایەن بەرپرسانی شارۆچکەی دەربەندیخانەوە پیان گوتراوە ئەوانەی کە لە پاش دەی پێنجەوە ڕوویان لە شارۆچکەی دەربەندیخان کردووە ڕێگەی مانەوەیان پێنادرێ. ئەو ئافرەتەش بە قورگی پڕ لە گریانەوە باسی لەوە کرد ئەو چیتر ناتوانێ کچ و منداڵەکانی لەسەر شەقام و شۆستەکان بهێڵێتەوە. بە پێی ئامارێکی فەرمی ئاسایشی دەربەندیخان نزیکەی 11000 ئاوارە تەنیا لە سنووری دەربەندیخان گیرساونەتەوە. هاوکات قایمقامی و شارۆچکەیە بە هۆکاری ئەوەی تەنیا دوو هەفتەیە دەست بەکار بووە ئامادە نەبوو لێدوان بدە. سەرۆکی لیژنەی باڵای فریاگوزاریش لە ئیدارەی گرمیان نایشارێتەوە لە سنووری ئیدارەی گرمیان و دەربەندیخان و ناوچەکانی دەوروبەری جێگە نەماوە بۆ ئاوارەکان. بڕارێکی لەو شێوە نییە بەڕاشەکەی بڵێن بڕارێک هەیە کە قەدەغە بکرێت. پەیوەندی بە جێگاوە هەیە، پەیوەندی بە شوێنەوە هەیە و بۆ خۆتان ئەزانن وەکو وتمان ئێمە تەنها لە ئیدارەی گرمیان زیاتر لە 10000 ئاوارەمان هەیە و خۆمان جێگەی 2000 ئاوارەمان هەیە. بۆ یەگەر ئەوانش بێن دیسان جێگایەک نابێتەوە بۆیان. ئەمە سەر باری ئەوەی کە کرێنی خانوو لە گرمیان زۆر گران بووە، لۆدێکی زۆر لەسەر گرمیان هەیە لە هەموو ڕۆ لە ئاو لە کارەبا لە سوتەمەنی و تانانەت خەڵکی گرمیانش گلەیی لەوە ئەکەن کە بەهاتنی ئاوارەکان باری سەرشانی گرمیانەکانی قرس کردووە. پێشەی نیشتە جێبوون و گرانی خان و هەموو شارۆچکەکانی هەرێمی کوردستانی گرتووەتەوە، ئەوە تا کارگەیشتووەتە ڕادەیەک کە چیتر دەربەندیخان توانای پێشوازی کردنی ئاوارەی نەبێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەربەندی.